هنا في هذا الطريق القريب بال... امر نزيك فروغ خاني نجفي نيو دولتيه بربو ولا كلاكي اجلي لناوتو كبونكي خلقي بيزار كردوا سرباري أوي امر جاء يكلو رغا سركاني زيارت كاراني بيدات دا برو مزار امام علي بربساني نجف وازن لكلاكي ام آجلان هنا و هي سريكي سركي بورا تركت من دون معالجه من قبل الجهات المعنيه والله منظر مو صحيح هذا ئەم دیمەەنە ناتەندروست و ناڕاستە شانق بولکرد نییە تۆ دەی تێ پارێگای نە جەف و یەکەم شدەم دیمە ناشنە دەبینیت. بێگومان تەندرووز نییە، نە جەف شاری زانستە و شاییان ئمە نییە فردانانی ئەم کەلاکانە دەبنە هۆکاری دروستبوونی نەخۆشی و کۆبوونەوەی مێش و مەەکەس. ژینگە پیس دەبێت ئێمە لە تەندروسی منداڵەکانمان دەترسین. ئەم دیمەەنە دەبێت هۆی بڵاوونوی نخۆشی و تەنانەت ئەو نەخۆشییانشی کە من نایە نازان. پێویستە ئێمە پارێزگاری لە جژینگە بکەین و لە جێگەی ئەو دیمەە گڵچێنی. دائرتبیئ محالافەت نجەفە فەرماگەی ژیننگی نەجف دەڵێت، بانگوازیان بۆ بەرپرسانی باڵان نردووە بۆ لە ناورددننی کەلا هێو ئاژەڵانی لەلایەن هاوڵاتیان و خاوەن کوشتتاگەکانەوە فڕێدادرێنە ئەو جێگەیە. بلان برپرسان تاوكو استا هجر كاريكان بور رگري کردن لپیزبوني جنگو مترسيكاني بلاو بونوي نخوشي بهوي او كلا كانوا نگر توتبر تبر بتايبتي لم كاتا السيارة دا كديان هزار زيارت كار بو تشلي امام حسين ديان نجف زيارة الاربعين ووجود آلاف الزوار في هذه المدينة انتشار الجثث الحيوانات النافقة في كثير هبوني او اجلانا دیارێ چینەرێنی و ناشرینە کاریگەری هەم لەسەر ژینگە و هەم لە سەر تەندروستی دەبێت. زیاتر لە جارێک ئەم دیردێت دووبارەبووەتەوە داوامان لە بەرپرسی شارەوەی نەجەف کردووە خەمێک لەودۆخە بخۆن مشکلتتونبیئگ کشی ژینگە هەڕەشە لەنجاو دەکات لە پاوزی کەم تەرخەمی بەپرسسان و وەڵام نەدانەوەی داواکاریەکان و سزانە دای گەندەکاران، ئەمانە ئەو هۆکارانن هەڕەشە لە تەندروستی زیارەتکاران و تەنانەت دانیشتانی نەجەفیشدا. ع حدین سووا. من محافظة النجف معتز العبودي، كُردستان 24